کەس. پێی دووبارە دەی؟ ئەوەی چێوە؟ ئی شێفی مەیە. ئەوەی شێفی ئەڵا لێرە ئاڕنۆدە بەشی دووەم. برای گەورەی. کاک تاوڵا وا گۆرانی دەکا. لەو فلیمە تەناسلی کرد. آه، لە لۆ مزەکەی. ڕاستە سوڕێ ڕاست. مەمنونم لەوە هەدیەی مەمنونم. چی تێدا بلۆ من؟ نابی. نابی. بەنیوەیمان. وەڵا. بەنیوەیمان. ئێ وەڵا بدریت. لۆ خۆت بی. بێ والله. ئەوەی بابا پارە. یەک دوو سێ ئەوە دوو قڵ. وەڵا نییە 100,000؟ 100,000 تێدایە. وەڵای. ئەمانەوە کارتەکەیان نەگرتیە ئێستا گرتیانە ئەو زەرفانە. وەڵای زەخمە. یا هە پارەی تێدا بە هەموو نوعات. وا. داوا بکەن داوا بکەن. با دانێم تخوا. چ دابنێ؟ با دابنێم. برام دەرخی بکەمەوە بێ ناسە وەڵای مامە هیچ معقول نییە. بەم قورعان بەس ناوێتە ناو با. خوا چەند گەرمە. دانێم؟ کرۆ کرۆ کار کرۆ. وەڵا ئەگەر ئەم وەڵا ڕاست بە خۆم دەدبم. وەڵا نییە. با قورعان بێ ولا ولا دەرێم ئەوە. ئەوتا. ئەوتا ئەوەی دەگۆ. ئەوتا. بەچ لێدان. وەڵا ئەگەر دادەنێم. وەڵا ئەگەر دادەنێم. وەڵا ئەگەر دادەنێم. لێگەڕێ با بزبا بە خۆمان بزانین. مش فارق شيء يا اخوان ما أدري. سنة آخر آخر. چیە چیە چیە؟ نایدەخۆم نا کەس کۆرا بینیوە. ئەرێ نای دەخوا ئەوە پێشان بەمدارێ ئەم نانمان دەخوا سفرانە پێشار دەگرتنی دەڕاوە. کاکە سووریە نانی خۆت خواردووە ئەگرەوە تۆ. ئێستا بێتامت کردێ بۆ قورعانێ هەموو سەرتوت کرد دەردەینم. پێوڕاتم بە نەقەجارە ها قسەی ماری هەموو سەرت کرد دەردەین. هەموو تشت سەر دەردێ. ئا تۆش قسەی ماری کردێ دەگەوت زگم عەمباری کەس نێ زگم عەمباری کەس نێ قسەی ماری.